مەخموری مەی و غەمزەی دوو نێرگسی کاڵم، پاماڵی خوماوری مەیە ئیدراوک و کەماڵم، بێشەمعی ڕوخی شەوقی نییە گۆشەی ماڵم، بۆ مهری وەفا شاهدی مەیخانەیە حاڵم، دیدە خاڵ و شەمعی ماڵ و ڕوو بە خاڵم بۆ نەهات. کارم هەموو گریانە بەدەم میحنەت و دەردۆ، مردم لێش و ئۆفی قسەی دوژمن و بەدگۆ، بۆ شیوەنی من دەنجی نەبوو تورکی جەفاجۆ، لەم تاڵع و بەختی بەد و سەرگەشتە خوداڕۆ، تورکی چین و مەهجەبین و نازەنینم بۆ نەهات. بێ نەغمەیە یەک باورە چەمەنداخی گراونم، گوڵشن بەدەمێ چۆڵە بەبێ سەروی ڕەواونم، بێ شاهد و بێ مەیل و شەکەر ڕێزی جیهاونم، وێراون و پەرێشاونە عەجەب باوخی گوڵاونم، ئەو غەزاڵ و قەد نیهاڵ و بێ میساڵم بۆ نەهات. شعرم وەکو مەی باعیسی ئەنواعی نیشاتە، سەرمایی شۆڕ و تەرەب و عیش و حەیاتە، تووتی دڵەکەم منتەزیری قەند و نەباتە، بۆ نوقلی دەمی عاجز و بێسەبر و سوباتە، بادەنۆش و قەند فرۆش و سوورمە پۆشم بۆ نەهات. شەیدا و سفەت و عاجز و بێسەبر و شەکیبم، ئاشفتە و سەرگەشتە و بێیاور و حەبیبم، هەر من لە تەرەب عاشقی بێسەهم و نەسیبم، گیرۆدەی دەردیستەم و دەستی ڕەقیبم، تورکی جەنگ و شۆخ و شەنگ و لاو لە ڕەنگم بۆ نەهات. بەهبەه لە گرۆهی سەفی مەستانە حیسابم، لای مرشیدی مەیخانە مولەقەب بە جەنابم، هەم ساقی و هەم جورعەکەشی جامی شەرابم، ئوستادی نەی و تارومەی و چەنگ و ڕووبابم، بادەخواه و موسیاه و کەچکولاهم بۆ نەهات. بێ نەشئەی دیدەم شەوی یەلداویە مەقامم، خاوڕی لە شەمیمی گوڵ و شەو بۆیە مەشامم، چونکو ئەسەری قەد نییە ئەنجامی مەرامم، بێ ڕەونەق و تەرتیبە گوڵی نەزم و کەلامم، نووری چاو و بۆ گوڵاو و تۆڕەخاوم بۆ نەهات. بیمار و نەخۆشم بە غەم و میحنەت و هیجران، ئیشم بە هەموو دەم بووەتە شیوەن و گریان، ئارامی نەما مرغی دڵم مات و پەرێشان، بۆ ڕوحمی نەبوو لوتفی نەما کەس بە غەریبان، دیدەباز و عیشوەساز و دڵنەوازم بۆ نەهات. گرتوویە مەگەر لەشکری غەم موڵکی حەواسم، من بۆیە بە هەر لەحزەی غەم باور و کەساسم، بەو بۆنەوە بێ مەعریفەت و نەزم و قیاسم، بۆ ڕەنگی نەبوو جلوەی مەهپەیکەری خاسم،
زیبی نەزم و شۆخی بەزم و شاوی ڕەزمم بۆ نهات. نەقشی غەزەلم سوورەتی وەک لات و مەناتە، مەستی شەکەن و هەمدەهەنی شاخی نەباتە، لایق بە بیساتی سەفی ئەربابی نەجاتە، وەک گوڵ بە سەفا جامیعی ئەقسامی سیفاتە، گوڵ بەدەست و دیدە مەست و بتپەرستم بۆ نەهات. بێ یاورم و بێ هەم سوخەن و هەم نەفەسێکم، بێ هەمدەم و بێ یاور و بە بێداود ڕەسێکم، بۆ نوختەی شیرین نەفەسی وەک مەگەسێکم، محتاجی نیگاه و نەزەری مهری کەسێکم، هەم زماون و نیفتەزاون و میهرەباونم بۆ نهات. ناری چییە لوتفی نییە دەربانی نیگارم، سوچت چییە لا تاقمی دیوانی نیگارم، بتکەم بە فیدای توڕەی فەرمانی نیگارم، تۆ بێژە بە یاران و غوڵامانی نیگارم. ئەمری شاو و حوکمی جاو و دەفعی ئاوم بۆ نهات.